چونکە عباسی مامی پێغمبەر ساڵڵ و عليهالەیهی وس لەم ئەگەر پارەیەکی بە کەسێک دایە بەقازان بە شەڕاکات کۆمەڵێ مرج لەسەر داعانا لەو مرجانای فەرموو نابێت شتێک بکڕی کە زیندو بێ عنی ئاژەڵ و پەلەوەگیانی تیاابێ و مرددار ببێتەوە بمرێت. نابێت شتێک بکڕی بارەکەت بە ناو بەحر و دەریایە بڕات. و کاتە بەلەمەکان شەقوشۆر بوون نتوانرااوی ئاتیماتیان لەسەر بکرێ کەشتیەکان مەترسی زۆریان لەسەر بووە سێ هەەم شتێک نەکڕی کە ئەم شتە لە شوێنێکە دابنەی مەترسی ئەوەی هەبێ لافا و بیگرێ بە شێوەیەکی گشتی، واتە لە دۆڵ و شیوەکانە بارگ و بنەی خۆت نەخی دوای ببێ بەزەرەر و هەروەها، اگر يكِيك یک لمانت کرد پی فرموه فا فعل ذَلِكَ فهو ضامن اگر اوت کد او بجاردنی اکویت سر تو عباس ام شرطانی خوی برس کرده و الله عَلَيْهِ وَسَلَّمَ سلم رسول الله من پاره بخلق پیوی که دولمندم ام مرجانم پیغمبر صلی الله <سؤال> علیه و سلم گویل عباس يعني فا اجازهو یعنی مرجکانی هموی پی گنجاو بو رزامندی لسر داو اجازه پیدا کشتی و ابکات بله با مرجی بگره لبر دو جور قازند بشراكة شراکت منه جوری که ان پیوتره مضاربه مطلق رها دَسْكْرَاوَا بكابره کابره علی اما پاره پارە لە من ئیش لە تۆ، هەرچی ئەەکەی، بەڕێگەی ئاسمانی بڕێگەی شکانی بەڕێگەی دەریایی هێنی، هەرچیە کڕی، بازرگانیەکەی بینازیەکەی، هەر کارێکی دیکەکەی، هاوردە و هەناردەی دەرەکی لێرە شک بۆ وڵاتانەبی لە وڵاتانەی هێنی بەڕەحایی ئەڵێتۆ دەستکراوەوە ئیشی خۆت بکە. ئەمە پێی ئەوەترێ موزارەبی موتڵق ئەمە کابراە دەستکراوەیە. مزاربەیەکیشمان هەیە پێوەترێ قازان بە شراکەتی موقعە دیعانی سنووردار کرا، وەکو ئەوەی عباس کە فەرمووی نابێ ئاژەڵ و پەلەوە و گیان لەبەر بکڕیت کەواتە تەقیدی کرد سنوورداری کرد، نابێ شتێک بکڕی پێویستی بە گواستنەوەی دەریعایی هەبێت. نابێت لە شی و دۆڵەکانە بارگ و بنەی خۆت بخەیت. ئەمەتەقیدی کرد، بەڵام لە بەابرا، کەسی دی کەمان هەیەکە دەستکراوەی کردووە.